بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. دوای ئەوەی ئیمامی غەزالی فەرمووی ڕۆژ حەو بەش حەوت ویردە و شەوی شەش دانێ و تەوزیعی کرد، هەموو کاتەکانی تەوزیع کرد، فەرمووی فەسڵێکی تایبەتی دانا کە اختلاف الأوراد باختلاف الأحوال، باسی وە کە ئەم ویردانە بە پێی نەفەرەکان گۆڕانکاری بەسەرایەت. یەکەمین کەس کە پۆلێنی کرد وتی ئەبا عالمتان وەک پۆلێن کەم چۆن عابدی بۆ پۆلێن کردین، یەکەم دانە کە چۆن کاتەکانی تەوزیع کە، دوای عالمی بۆ پۆلێن کردین. سێیەم یەتە سەر کێ؟ الثالث حال المتعلم، ئەو کەسەی کە ئەیەوێ فێربێ باشە کاتەکانی چۆن تەوزیع کە متعلم. ئەڵێ حال المتعلم فإن التعلم أفضل من التشاغل بالأذكار والنوافل. ئەفەرمێ خۆ فێرکردن باشترە لەوەی کە خۆی مەشغوڵ کە ئینسان بە ذیکرەکانەوە بە سوننەتەکانەوە. وحكم المتعلم حكم العالم في ترتيب الأوراد، ئەڵێ متعلمیش هەر وەکو عالم لە تەرتیبی ئەورادەکان و شێوازی و ئەهەمیەت و مەسەلەن دوای عەسر خەریکی سەماع و پێش عەسر خەریکی مەسەلەن خوێندنەوە و دیراسە و هەموو بالضبط وەکو کێ وایە متعلم وەکو عالم ئاوهایە. لكن يشتغل بالاستفادة حين يشتغل العالم بالإفادة. استفادة كلمة عربي دقيقا، استفادة و ئیفادە فەرقی چییە؟ هەرچی لە عەرەبیە ئەلف و سین و تای پێوە بوو بە معنای طەلەبە، باشە طەلەب. ئێستا بۆ نمونە ئەڵێم استخراج یعنی طەلەب الخروج، باشە ئەڵێن دوعای استفتاحی نوێژ یعنی چی؟ داواکردنی فەتح لە خوا لە نوێژەکانمانە. هەموو کەلیمەیەک ئەو هەیە ئەلف و سین و تا، ئەڵێم ئەستەغفر اللە، ئەستە ئەلف و سین و تا وانیە، یعنی ئەطلب الغفران، داوای غفران لە خوا، داوای مەغفرەت لە خوا ئەکەم. استفادە یعنی طلب الفائدە، ئەمەوێ سوود وەرگرم، باشە داواکردنی سوود. ئیفادە یعنی سوود ئەگەیەنم. ئەڵێ جیاوازی عالم و متعلم لە کاتەکانیانە و تەرتیبی کاتەکانیان ئەوەندەیە. عالمەکە ئەو کاتەی کە ئیفادە ئەکا خەڵک پێ ئەگەیەنێ، لەو کاتە ئەم چی ئەکا؟ باشە ئیستیفادە طلب الفائدە، ئەم خۆی وەرەگرێ. فەرقەکەیان جیاوازەکان ئەوەنێ کە مەسەلەن وتمان بەیانیان کەسە زاناکە دەسەکا بە دەرس وتنەوە، دەرس بە خەڵک ئەڵێتەوە، ئەم لەو کاتە خەریکی دەرس خوێندن ئەبێ بە پێچەوانەی ئەوەوە. وبالتعليق والنسخ حين يشتغل العالم بالتصنيف، کاتێک کە وتومانە کاتی زێڕین بۆ زانا باشە لە دوای نیوەڕۆیان بریتە لە چی؟ بریتە لە تەصنیف و ئەوانەیە لە شەوە تومانە بریتە لە تەصنیف و خوێندنەوە و ئەمانە مطالعە بۆچی؟ بۆ کەسی عالم. ئەم کاتێک کە عالم خەریکی ئەوە ئەبێ، ئەم خەریکی چی ئەبێ؟ التعلیق والنسخ. دووشت یەک زانای کۆن نەبووە لە کاتی خوێندنە باشە خەریکی نووسین نەبووێ، تعلیقاتی نووسیوە هی خۆی، دوایی کە مڕاجعەی کردووە تعلیقاتی نووسیوە، بۆیە ئەو حاشیانەی کە بۆم باسکردن ئەوە نووسراوە. دوایی ئیشی بۆچی بووە؟ ئەم شتەی لەبیر نەچێتەوە. ئەو فەقێیەکمان هەبوو، طبعا سیوطیمان ئەخوێن لای مامۆستا عەبدولباقی هەرتەلی، ئەویش بەردەوام شتی ئەنووسی بە قەڵەمێکەوە، بەڵام فەقێکە مستەوای نزم بوو، یعنی توانای ئەوەی نەبوو لە سیوطی ئەوانە تێبگا، کە ئەینووسی بە پەلە پەلە پەل شتی ئەنووسی. طبعا چی ئەنووسی؟ ئەم شتانەی کە ئەینووسی خارجی دەرسەکە بوو، لە بینی خۆمان ئێستا ئێمە مەسەلەن تۆزێک ئەمە شەرحەکەین و دوایی هەندێک قسەشەکەین، ئەچوو ئەو قسە خۆش و شتانەی هەموو ئەنووسیەوە، ڕەبتی بە دەرسەکەوە نەبوو. دۆستێکیشم هەبوو هەموو جارە سەیری ئاوا شتەکانی ئەوی ئەکرد نووسیوێتی، ئەی وەڵڵاهی شتی زۆر عەزیمی نووسیوە، بەس خەفەتی چیم هەیە؟ ئەموو چیت هەیە؟ ئێ خەفەتی ئەو کاتەم هەیە کە ئەم کتێبە چاپەکرێ، زەمانێ خەڵک وازانن ئەمە شەرح و تەعلیقە لەسەری، باشە نازانم ئەمە قسە و نوکتەکانی بەیرەکارێکە کراوە ئەو نووسیوێتیەوە، وازانە کتێبەکە بێ ئاوا بوترێتەوە، ئەبێ ئەو نوکتە و شتەی تیا بێ. جا هاتووە چی کردووە؟ تەعلیقاتی کردووە. کتێبی مەلای کۆن ئێستا هەر کتێبێکتان دەستکەوت سێرکەن تەعلیقاتی لەسەر، شڕۆحی خۆی لەسەرە. باشە هەمووی ئێستا مەسەلەن کتێبەکانی ئیبن القەرەداغی کۆمەڵە کتێبی هەن لە فەرائض و لە چی، ئەوانە چین؟ یعنی بەس پێ ئەڵێن خۆشکردن، خۆشکردن ئەڵێن ئەو کتێبە خۆش کراوە، بۆ هەم فەتح و کەسرەی بۆ کردووە، هەم زەمیرەکانی هەمووی گێڕاوەتەوە شوێن خۆی. هەر زەمیرێ مەسەلەن بۆ نمونە ئەڵێم زەید ئەبوه قائم، ئەو هەیە بۆ کوێ ئەگەڕێتەوە؟ بۆ زەید. هێمایەکی کردووە، هێمایەکی لە پەنای زەیدا داناوە، یعنی ئەم هەیە ئەگەڕێتەوە بۆ ئەوێ. ئەمە طبعا لە زەید ئەبوه مثلا قائمنا دیارە، بەڵام هەندێ جار هەیە ڕیزێ دێڕێ نووسراوە، زەمیرێ لەم ئەخیری دێڕەوە چێتەوە بۆ ئەوەڵی دێڕەک، ئەگەر وا نەکەی مەعنا نادا. هاتوون ئەمانەیان چاکەوە پێوتە خۆشەکردن. تەعلیق پێوتراوە چی؟ ئەم کەسە هاتووە چی کردووە؟ تەعلیقاتی لەسەر ئەمە نووسیوە، حەواشی لەسەر ئەوە نووسیوە. ئەوە یەک دوو نەسخ. نەسخ یعنی نووسینەوە. ئێستا ئێمە ئەڵێن ئیستینساخ، ئیستی یعنی طلب النسخ. لەبری ئەوەی جاران بهاتینایە خۆمان ئیستینساخمان بکردایە، مەسەلەن خۆمان نەسخمان کردایە، ئێستا ئەیدێن بەم جیهازە ئەڵێن داوا لێ ئەکەین بۆمان ڕاکێشە، ئەویش ڕایکێشێ. وا نییە؟ پێوتێ ئیستینساخ. انا كنا نستنسخ، باشە نستنسخ ما كنتم تعملون. سبحان اللە، هەموو ئەوەی کە ئینسان کردوویەتی هەمووی ئیستنساخ کراوە، لە ڕۆژی قیامەتە هەمووی ئەدرێتە دەستی رب العالمین. ئێستا لە عیلمی تازە ئەڵێ سبحان اللە لە کەونە ئەو بەشە بۆشایانەی هەوا ئەمێنێتەوە، دەلیل لەسەر ئەمە وەکو وایە ڕێک وەکو سوڕەت و فلیم ئەو کاتە ماوەتەوە پیشانی ئەم کەسە بدرێتەوە. هەرچی کردبێ ما کنتم تعملون، هەرچی کردبێ هەمووی ئیستنساخ کراوە و حازر. بۆیە سێرەکەی تالیبی علم لەو کاتێ عالم خەریکی تەلیفە، کتێبێ ئەنووسێ، ئەم خەریکی تەعلیقاتە یان نووسینەوەی کتێبەکانە، چونکە کتێبەکان بە چاپکراوی لەبەر دەستان نەبوون، ئەبوایە خۆیان بیان نووسایەتەوە. مامۆستا عەبدولکەریم مودەڕیس سەیری جارێک مەختووتەکانیم کرد، چاوم کەوتە سەر ڕۆح المعانی. ڕۆح المعانی کتێبێکە 7-8 مجلدە، وابزانم لێرە هەمانە. ڕۆح المعانی کتێبێکی ئالوسیە، تەفسیرە. سێرەکەم سێ جار ڕۆح المعانی نووسیوەتەوە، یعنی سێ جار ئەم کتێبە بنووسیتەوە هەر بە نووسینەوە هەمووی. لە بیارە جارێک ئەوە یەکەم پێش چاو کەوت، ئەوە جەمع الجوامعێکی ماسا، هەر جەمع الجوامع هەمووی نووسیوەتەوە بە حاشیە و بە هەموو شتێکەوە نووسیوەتەوە. یعنی ئەوە نییە بەس کتێبی نووسیوێ بۆ خۆی و تەوا مەختوطاتی ماسا بکەم دەرس بە خەتی خۆی پێنج ئەوەنەی ئەو کتێبانە ئەوێ، خۆ هەموو تەلیفات نییە نووسی کتێبی نووسی بێ، ئیستنساخی کتێبی کردو زمانی خۆیە. هەموو مەسەلەن کابرایەک هاتووە شعرێکی نالی پێ بووە، باشە وتی تخوا با سەیری کەم نووسیوێتیەوە لەوێ دایناوە. دوایی ئەمانەی کۆ کردەوە، هی شوعەرا دەرچوو، هی تەئریخ و مێژوو دەرچوو، هەموو شتەکانی تەسنیف کرد و کۆ کردەوە. ئەگەر لە ئەوەڵەوە بەس ئیستنساخات بوو. ئەو دیوانانە خۆ هەمووی لەو کاتە کتێب بوون و هاتبوون. مامۆستا بکەن وەکو سەدان وەکو هەزاران فەقێ، ئەویش یەکێکە لەوانەی کە نووسیوێتیەوە، بەڵام ئەو بە چاپی گەیاندن، ئەوی تری هەمووی فەوتا ڕۆشت. مامۆستای شێخ محەممەد عەلی قەرەداغی باسی ئەوە ئەکا، ئەڵێ لە بەشی فارسی لە سعودیە لە ناو دەستنووسەکانی ئەوێ ئەڵێ شعرێکم دەرنا سەرەکەم هی نالیە. وەختی خۆی کە چووە بۆ ئەوێ شعرێکی نووسیوە سەر ڕەوضەی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم، لە دیوانەکەشان نییە، هەر لەوێ وەکو هەدیە دایناوە لە لای ڕەوزە و بەجێ هێشتووە. دوایی ئەمە خراوەتە ناو مەختوطاتی ئێوە ماوەتەوە. باشە هەر نییە، یعنی تۆ هیچ ئەوێ لەوێش سەیریان کردو وتیان بەخوا مەلەوە چێ فارسی بێ، چونکە خەتەکە بە ڕەنگی فارسی نووسراوە ناو مەختوطاتی فارسی، بینەما کوردیە و مەسەلەن هی نالیە. هەزاران شتی ئاوا کە مەسەلەن کۆ کراوەتەوە لە دەستی فەقێکان، ئەو پێوتێ ئیستینساخ. بۆیە ئەو کاتێک کە کاتی تەئلیفی عالمەکەیە، یە تالیبی علم چی ئەکا، خەریکی چی ئەبێ، نەسخ ئەبێ، باشە ئەنووسێتەوە، تەعلیقات ئەنووسێ، خەریکی ئەوە بێ. لە هندستان مامۆستا محەممەدی برام باسی ئەکرد، ئەیو هەموو مەلایەک لەوێ ناتوانێت دەرس بڵێتەوە ئەگەر لە هەموو علمێکا کتێبی خۆی نەنووسێ، بێ کتێبی خۆی بڵێتەوە. کەس بۆی نە کتێبی کەس بڵێتەوە. ئەیو هەموو مەلایەک لەوێ ئەگەر دەستی کرد بە دەرس وتنەوە بە فەقێ، بێ کتێبی خۆی هەبێت لە هەموو علمێکا. ئیتر مەرحەلەی بدایەتی هەیە، دواتری هەیە، دواتری هەیە، ئەبێ نووسی. مەسەلەن لە نەحوا پێنج شەشێکی نووسیوە، لە سەرفا پێنج شەشێ، لە مەنتیقا ئاوا، لە فەلسەفە ئاوا. ئەیو ئینجا دەسەکا بە ئەوە بە تەدریس. ئەبێ هەموو کتێبەکانی حازر کتێبی خۆی بڵێتەوە، نابێ کتێبی خەڵک بڵێتەوە. ئەوی تەبیعەتی ئەوێ ئەوهایە، هەموو کەس کتێبی خۆی ئەڵێتەوە، کتێبی کەس ناڵێتەوە. بۆیە تالیبی عیلم خەریکی چی ئەبێ؟ تەعلیقات و نەسخ ئەبێ. لەو کاتەی کەوا زاناکە خەریکی چی ئەبێ؟ نووسین و تەسنیفات ئەبێ. فإن كان من العوام. فإن حضوره مجالس الذکر والعلم والوعظ أفضل من اشتغاله بالأوراد المتطوع بها. ئەفەرموێ ئەگەر کەسەکە طالب العلم نەبوو عەوام بوو ئەگەر هاتوو لە مەجالیسی ذیکرا دانیشت لە مەجالیسی عیلما دانیشت لە وەعظ و ئامۆژگاریا دانیشت ئەوە باشترە بۆ ئەوەی کە خەریکی ذیکرێک بێ کە متطوع خۆی بیکا. وازحە ئەو ذیکرانەی کە باڵێن ذیکرە مطلقەکان کە ئەیکا کەسێک دانیشێ لە ماڵەوە ئەڵێ لە ماڵەوە دانیشم هەزار جار ئەڵێم لا اله الا اللە بچێ لە کۆڕێکی عیلما ذیکرا وەعظا دابنیشێ ئەوەیانی باشترە تا ئەوەی تریان کە گوێ ئەگرێ ئیسفادە ئەکا لەو ئەچێ خوای گەورە دەروێکی خێری بەهۆی ئەوە لێ بکات. ئەمە حاڵی متعلمیش سێهەم تەواو. حاڵی چوارەمین الوالی، گەورەی وڵات، سیاسەتمەدار، ئەمە ئیشەکەی چییە؟ مثل الامام والقاضی، وەکو ئیمام وایە، وەکو قاضی وایە، او المتولی للنظر فی امر من امور المسلمین، ئەو کەسێک کە یەک ئیشی موسڵمانی دراوەتە دەست هەر ئاوهایە، فقیامه لحاجات الناس وجمیع المسلمین واغراضهم، ئەوە هەستان بە کاروباری موسڵمانان. حاجەی موسڵمانان کاروباری موسڵمانان جێبەجێ بکە باشە حاجەی هەموو خەڵکی یا هەموو موسڵمانان و ئینجاوێ و أغراضهم على وفق الشرع وقصد الإخلاص. ئەم کەسە بێت هەڵسێ کاروباری خەڵک جێبەجێکە غەڕەزەکانی خەڵک بەدی بێنێ بە پێی شەرع پێی دین و مەبەستیشی تەنها لەبەر خاتی خوا بێ مەبەستی ئەوە نەبێت چونکە زۆر کات قاضی ڕێ و ئەوانەی بۆ دروستە بێ. والی ڕێ بۆ دروسە بێ باشە حەزەکە خەڵک پیاە هەڵبا حەزەکە ئەوە بەسی ئەوە نە بەسی خوا بێ ئەفەرمێ ئەمەی کە ئەم والیە جێبەجێەکە ئەفضل من الأوراد المذكورة باشترە لەو شەش حەوردەی کە ئێمە باسمان کردو حەوت بە ڕۆژە و شەش بە شەوە با بچێ خەریکی کاروباری خەڵک بێت لأنه عبادة يتعدى نفعها. ئەم عیبادەتە زۆر گەورەیە ئەمە عیبادەتێک هەیە ئینسان بۆ خۆی عیبادەتێک هەیە يتعدى لغيره. ئەو عیبادەتەی کە ئەچێ بۆ غەیری خۆت تەجاوەز ئەکا بۆ غەیری خۆت باشترە لەو عیبادەتەی کە بۆ خۆتە. دوو وشەمان هەیە صالح و مصلح. صالح ئەها کەسەکە خۆی باشە بێ، مصلح خەڵک باشەکە. تۆ ئێوە دیقەتان داوە کەس ڕقی لە صالح نابێتەوە؟ ئێستا بڵێن وەڵا فڵان کەس صالحە، هەموو خەڵک ئەچن بۆ لای ئەڵێن تخوا دوعایەکی خێرمان بۆ بکە. بۆ؟ چونکە هیچ بە هیچ کەس ناڵێ، خۆی پیاوێکی صالحە. و نەهیش لە خراپە ناکا قەت ڕێگری لە خراپە ناکا مەسەن ڕۆژە لە ڕۆژان بڵێ وەڵا فڵان کەسەوە تۆ بۆچی ئەوەکەی کورە مەکە ئەوە نەکەی حەقی نییە بەسەر کە حەقی بەسەر خۆیەتی خەڵک هەمووی ئەچن ئەڵێن بەشکم دوعایەکی خێرمان بکەی بە حتا پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام ئەگەر مصلح نەبوونایە بەس صالح بوونایە خەڵک ئەیپەرستن بەڵام لەوەرە مصلح بوون شەڕیان لەگەڵ ئەکردن سەبەر مونە پێغەمبەری پێغەمبەریانی خۆمان صلی الله علیه وسلم ئەگەر وەرە هیچ درۆیان لێ نەبیستبی و وەرە ئەمین بیت و خۆیان پارەکانت لا دابنێن و پیاوێکی ئەوەنە ساڵح بی ئەگەر نەهیان لێ نەکەیت و پێیان نەڵێی بڵێی کاکە مەسەلەن بت مەپەرستن و ئەوە مەکەن و جا خۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر وەکو خوا ئەویش بتێکیان بۆ دروست ئەکرد ئەیان پەرست وا نییە بەڵام لە موسڵیحیە ئینسان ئەوە ئەکا بۆیە والی ئیشەکەی بریتیە لە ئیسڵاح بۆ غەیر کار لە خۆی تەجاوزی کردووە بڵێ وەڵا خۆم باشە بم نەوەڵا خەڵک باشەکە ئوموری خەڵک بەڕێوە ئەبا ئەو ئیشانەش کەوا پەیوەستن بە خەڵکەوە باشترن لەوانەی کەوا ئینسان پەیوەستن بە خۆیەوە ذیکر و ئەورادەکان ئەگەر بخوێنێ بۆ خۆی ئەخوێنێ بەس ئەگەر ئوموری خەڵک چاکە ئەوە چی ئەوە یەتەعەدا ئیلا غەیریه تەجاوز ئەکا بۆ غەیری خۆی باشە غەیری خۆی ئیسفادەی لێ ئەکا نەفعەکەی ئەوە ئەوەیان عیبادەکەی باشترە فينبغي أن يقتصر في النهار على المكتوبة ثم يستفرغ باقي الزمان في ذلك ويقنع بأوراد الليل ئەفەرموێ ئەم کەسە چی ئەکا ڕۆژەکان بەس مەکتوبە نوێژی فەرزەکە ئیتر بەس خەریکی ئیشی موسڵمانان نەبێ شەویش خەریکی ئیشی خەڵک نابێ ویردەکانی شەو خۆی پێوە مەشغوڵەکە شەوی تەوزیع ئەکا و خەریکی کاروباری خۆیەتی خەریکی دینداری خواناسی خۆیەتی بە ئەصحابی رسول الله صلی الله علیه وسلم وتراوە چی فرسان بالنهار ورهبان بالليل شەوان چۆن کەسە ڕاهیبەکان لە مەسیحیەت و ئەوانە الراهب یعنی المتقطع لعبادە یعنی ئەو کەسە هیچ ناکا عیبادەت نەبێ شەوان ئەو بووی ئەو بینین وەڵا ئەمە ڕاهیبی شەون بەردە کەئەنەما ڕوهبانن یعنی وازیان لە هەموو شتی هێناوە لە پێناوی عیبادەتە بەس خەریکی چین خواناسی و دینداری و نوێژ و تاعەت و ذکر و ئەوراد و قورئان خوێندن بە ڕۆژیشا ئەو بینین فرسان بالنهار. کەئەنەما ئەم پیاوە زۆر جەنگەرانە ئازاکانن، ئەسڵەن ئەم پیاوانەی شەو نین. ئەم پیاوە بە بەزەییانە و فرمێسک بارانەی شەو نییە. ئەوەنە کەس کەڵە پیاوی ئازا بوون لە ڕۆژە. بۆیە کەسی والی ئەبێ ئاوا بێ. ئەبێ بە ڕۆژە خەریکی ئوموری موسڵمانە و یەقزەت و چاو کراوە، بە شەوە تەفەڕوغ بۆ عیبادەت و خەریکی دینداری و تاعەت و خواناسی خۆی بێ. ئەوە والیشمان تەواو. کەوابوو ئێستا عابد، عالم، متعلم لەگەڵ والی. پێنجەمین دانە المحترف، ئەو کەسەی کەوا خەریکی حیرفەتە، خەریکی کاسپیەکە، خەریکی ئیشێکە، ئەم ئیشە ئەیە ماڵ و مناڵی خۆی پێ بەخێو کە، خۆی پێ بەخێو کە، ژیانی خۆی پێ تەکوین کە. ئەی ئەم کەسە چی بکا؟ وهو المحتاج الی الکسب له له او لعیاله، ئەو کەسەیە کە پێویستی بە کەسابەت هەیە چ بۆ خۆی چ بۆ مناڵەکانی. فلیس له ان یستغرق الزمان فی التعبد، ئەم کەسە نابێ هەموو ژیانی خۆی خەریکی عەبدایەتی کردن بێ، خەریکی هیچی تر نەبێ، وەڵا برا من بەس عەبدایەتی ئەکەم، بەس خەریکی ئەوەم، ئێ کاکە ماڵ و مناڵ ئەوە نە، ئەم کەسە واجبات لەسەرێتی، بل یجتهد فی الکسب مع دوام الذکر، ئەچێ خۆی مانوو ئەکا لە کەسابەتا بەڵام بەردەوام بە دەمی زیکر ئەخوێنێ، چونکە زۆر کات لە کاسپیە ئینسان زۆرتر جەستەی مانوو ئەبێ، بە تایبەتی هەندێک کاسپی هەن کە خوا لوتف لەگەڵ ئینسان ئەکا، ئەوانەی بە تایبەتی سەنعەتێکیان هەیە، بۆ نموونە کابرای دارتاش، ئەو خەریکی دارتاشی خۆ توانێت بەس زیکر بخوێنێ، خۆ دەمی مانوو نابێ لەگەڵ ئیشەکەیە. هەندێک کاسپیمان هەن پێویستی بە زمان هەیە، زۆر کاسپیمان کە پێویستی بە زمان نییە، هەندێکی پێویستی بە بڕێ فیکر هەیە، هەندێکی پێویستی بە لاشە و جەستە هەیە. چەند جوانە ئینسانێک مەسەلەن ئاسنگەرێکە بەردەوام خەریکی زیکر خوێندن، باخەوانێک جەستەی مانوو ئەبێ خەریکی زیکرەکان ئەبێ. جا ئولفەت زۆر گرنگە لە ئینسانا. سبحان اللە باخچەیەکی بچووکم هەبوو فترەیەک دوای نوێژی بەیانیان ئەچووم لەناو باخچەکە زیکرم ئەخوێن، لەگەڵ زیکرەکەشا ئیشم ئەکرد، ئەتا دی ئاوم ئەدێرا و ئیش و شتەکانی خۆم جێبەجێ ئەکرد، زیکرەکانیشم ئەخوێن. دوای فترەیەک ئولفەت زۆر خراپە لە ئینسانە، سەیرم کرد زیکرەکانم پێ ناخوێنرێ. باشە بۆ زیکرەکانم پێ ناخوێنرێ؟ مەشغوڵ ئەبووم سبحان اللە خەیاڵم ئەڕۆشت مەسەلەن لەگەڵ ئەو لێکردنەوەی شتەکانە و تۆزە جا سبحان اللە زەرعات دڵی ئینسان زۆر خۆشەکە. یەک تۆز ئەبینە هەر گوڵێک لە ماڵەوە تۆزە زیایی کردووە لێرەوە تۆ فەڕحی وا هەستەکە گەشەیەکی تازەی کردووە، لەگەڵ گەشەی ئەوە دڵی تۆ گەشە ئەکا. تەبیعەتی ئینسان ئاوهایە. هەستم ئەکرد ناتوانم، وتم ئیلا ئەمە خەلەلێک هەیە ئەبێ ئەو خەلە بدۆزمەوە هۆکارەکەی چییە. کە سەیرم کرد ئەم ئیشە لاشە هیچ مانوو ناکا، لاشەی دڵیش خۆش ئەکا، بۆیە هاتم قەرارەکەم گۆڕی. ئەهاتمە ناو ئەم باخچەیەوە، ئەموو کە ئیشەکانم تەواو کرد لەم باخچە ناچمە دەرەوە تا زیکرەکان بخوێنم. ئەو ئیشەی کە جاران بە سەعاتێ ئەم کرد، بڕواکە بە 10 دەقە ئەم کرد، هەر بە پەلە ئەکرا و هیچ لە خۆ ئیشەکە تەواو ئەبوو. ئینجا دانیشتم هەر لە ناو گوڵەکانا زیکرەکانی خۆم تەواو ئەکرد، ئینجا ئەڕۆشتمەوە. هەستم بە چێژێکی زۆر گەورە ئەکرد. هەموو جارێ ئەو ئایەتەی یا جبال اوبی معه والطیر کە خوای گەورە بە کێوەکان ئەڵێ، ئەڵێ لەگەڵ داوودا علیه السلام ئێوەش بگەڕێنەوە لای خوا، ئەی تەیرەکانی ئەو دەوروبەرە ئێوەش. ئەو بەرەبەیانە زووە کە کەڵەشێرێک ئەیخوێن یا چۆلەکانی تر وردە و جریوەیان دەست پێ ئەکرد، وام هەست ئەکرد ئەوانیش لەگەڵ منا زیکر ئەخوێنن. چێژێکی زۆر سەیرم لێ وەرئەگرت. سبحان اللە ئینسان ئەگەر فریای خۆی نەکەوێ لەو شتانە حەتا لە حرفەتە ڕێک ئولفەت ئەیبا. بۆ نمونە کەسەکە ئاسنگەریەک مۆبایل چاکاتەوە، تەسجیل چاکاتەوە، کۆمپیوتەر چاکاتەوە، یە دائەنیشە کاتێ ئەزانێ هەموو کاتەکەی ڕۆشت. باشە هەمووی ڕۆشتوە لە دەستی دەرچووە. بۆ؟ چونکە هەمووی لە کاتی حرفەتە یا خەیاڵاتت ئەڕوا. بۆیە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ حرفەتەکەی بچە جێبەجێکە، جوهد کە لە کەسابەتە لەگەڵ ئیلتیزام. ئیلتیزام بە چیە؟ بە ئەورادەوە، بە ذیکرەکانەوە. مع دوام الذکر فإذا حصل له ما يكفيه عاود الأوراد ئەگەر ئەو شتەی خۆی جێبەجێ کرد ئەوەندەی کە کیفایەتی کە ئەوەنە کاسپی کرد با دەست کاتەوە بە ذکر و وردەکانی خۆی. کەوابوو ذکر و با بڵێن کار و کەسابەتەکە هەموو شتانی جزئی بوون، دوای شتە جزئیەکان ئەگەڕاوە سەر ئەسڵەکەی خۆی کە بریتی بوو لە عیبادەت. وازحە ئێستا ئەوە ئەسڵەکە ئێستا لای ئێمە چۆنە؟ ئەڵێن زوو نوێژەکەمان بکەین فرێ کەسابەتەکە بکەین، لەوێ بە عەکسەوە. کە کاسبەکەی کرد پەیای کرد بگەڕێتەوە بۆ لای ذکر و ئەورادەکەی خۆی عاوەدە باشە ئەگەڕێتەوە سەر چی سەر ئەو ئەورادانەی کە پێشتر هەیبوو. ئینجا شەشەمین جۆر لە جۆرەکانی خەڵک المستغرق بعبادة الله سبحانه ئەو کەسەی کەوا غەرق بووە غەرق غەرق کە ئینسان باشە ئەچێتە ناو قوڵاییەوە ئەگەر مەلەوانێکی زۆر باش بێ حتا بەحرەکە قوڵتر بێ ئەم چێژی خۆشتر وەرەگری. ئەی کوردەواری خۆمان نایوتە گۆم تا قوڵ بێ مەلەی خۆشە باشە ئەم بۆ کێ جا خۆ کەسێ مەلەوانی نەزانێ گۆم تا قوڵ بێ چی قوڕە کرێوە سەریە باشە خۆ ئەخوایەتی بێتە دەرەوە بەڵام المستغرق في عبادة الله كأنما مەلەوانێکی زۆر سەیرە لە دەریای خۆشەویستی خوایە مەلە ئەکا زۆر کات ئەبینی کەسێکی زۆر مەلەوان مەلە ئەکا دوای خۆی سووکە ئاوە بەسەر ئاوەکە و ئیسراحەتەکە هەم دەسەکاتەوە مەلەکردن هەوای هەڵەمژێ هەم خۆی ئیسراحەت ئەکاتەوە کەئەنەما لە ناوی نەکا چێژ وەرەگرێ ناو ئەم ئاوە. ئەزانن ئەگەر ئەو تۆزە سەرما نەبوایە هیوا هەبوو ئەمرد هەر نەئەهاتە دەرەوە. ئەوەنەی چێژ لێ وەرەگرت برسیەتی نەبێ جا زۆریش برسیان نەبێ ئەوی باش پەلە پەلە ئەوێ بێتە دەرەوە ئەگەر نا ئەوەنەی چێژ لەو مەلە وەرەگرێ ناتوانێ بێتە دەرەوە. هەژاری موکریانی ئەڵێ ئەڵێ کە تەفسیری قورئانەکەم نووسی ئەڵێ قوڵ ئەبوومەوە لەگەڵ تەفسیرەکە جاری وا هەبوو ئاگام لێ نەبوو مناڵەکان چێشتیان ئەهێنا بۆ ژەمی دوای ئەوە چێشتیان ئەهێنایەوە یان و ئەی هاوار چێشتی ژەمی پێشوو نەخواردووە ئەڵێ ئینجا ئینتیباهم ئەکرد کە من برسیمە هەستم ئەکرد ئەوەنەم چێژ لە خزمەتی تەفسیری قورئانەکە وەرەگرت. بۆیە ئینسان المستغرق فی محبة الله ڕوتبەیەکە ئینسان پێی گەیشت تا ڕوتبەی بەقا ڕوتبەی خولەت لەگەڵ خوایە دوو ڕوتبەی زۆر گەورەن. ئەها یوسف عەلەیه السلام زڵێخا چۆن زانی سێوێک و چەقۆیە با بەدەستیان و چەقۆیەکی تر دەستی خۆیان ئەبڕن ئەکبەرنه وقطعن ئەیدیهن کورە چەند جار خۆی دەستی خۆی بڕی بوو باشە ئەیزانی 100% ئەوانە دەستی خۆیان ئەبڕن ئەمیش یەکەم جار زۆر کات پەنجە و شتی خۆی بڕی بوو کە ئاگای لە خۆی نەمابوو ئەیزانی ئەو ئاگا لە خۆ نەبوون ئەو ئافرەتانەش تووشی ئەبن بۆیە چەقۆی تیژ یا بەدەستیانەوە ئادەی فەرموون کاتێ زانیان خوێن بەدەستیان ئەیەتە خوارەوە وقطعن ئەیدیهن ئەی باشە لەو کاتە زڵێخا خۆ خۆشی وەکو ئەوان سێوی ئەخوارد ئەگەر بڵێن چونکە مەرج نییە سێو بێ وا ئەوترێ باشە ئەی بۆچی خۆی دەستی خۆی نەبڕی؟ ئەڵێن ئەو کەسەی کە توش یانی لە مەحەبەتی خوایە یەکەم حاڵەت توشی چی ئەبێ فەنا فیللە لە فەنا فیللە زۆر کات لاشەی ئاگای لە خۆی نامێنێ جاری وا هەیە کەسێک قورئان بەسەر کەسێکە ئەخوێنێ کەسەکە ڕێک ئەکەوێتە جوڵە لاشەی ئەم خۆی ناکەوێ ئەم کەسە ئەوەندە ئەو قورئانی خوێندووە لەگەڵ یا تێکەڵە بەڵام ئەوەی تریان کە تازە بەسەریا ئەخوێنێ ڕێک چۆن مریشک سەرەبڕێ ئەوای لێیە. یقشعر منه جلود الذین آمنوا جسمیان گرژە بێ لە کاتی خوێندنی قورئانا. مەسەلەی ئیستیغراق لە مەحەبەتی خوایە قۆناغە، قۆناغێ ئینسانەکە گاتە فەنا فی اللە لە تەسەوفا پێ ئەڵێن وجد. باشە ها لای خۆمان ئەڵێن حاڵ گرتی. نازانم بیستوتانە حاڵ گرتی؟ باشە کابرا ئاگای لە خۆی نییە ئەوە ئەکا. جارێک باسی بەهەشتم ئەکرد لە کولیە نعمەتەکانی بەهەشت و ئەوانە وەڵا تەڵەبەیەک سۆفی بوو ڕێک حاڵ گرتی گشتی وام نەبینی بوو وەڵا ڕێک چۆن مریشک سەرە بڕێ ڕێک ئەوە سەری نەکان تەختەنەوە تەپ کەوتە خوارەوە وام زانی مرد وەڵا هەر زۆر ترسام دوای تەلەبەکان باش بوو وتیان وتیان وەڵا مامۆستا ئەوە هەر جاربار حاڵ ئەیگرێ کە شتێکی ئەوە باسەکەی هی خۆیان سوپاس بۆ تۆ بەس نەبوو نەمردووە سەروانە ساغ بێتەوە باشە بۆ چونکە ئەمە ها حاڵاتی یەکەمە باشە بەڵام دوایی مەسەلەن شێخێک کە زۆر قاڵە بێتەوە حاڵ نایگرێت چونکە ئەگاتە ڕوتبەیەکی دوای ئەو پێوتێ البقاء ابن القیم ڕەحمەتی خوای لێبێ لە مدارج السالکین باسی فەنا و بەقا ئەکا کە دوو ڕوتبەن لە ڕوتبەکانی خۆشەویستی خوا لە ڕوتبەی فەنایە ئینسان حسی تا ڕادەیەک ها لە خۆی لە دەوروبەری نامێنێ لە بەقایە حسەکانی یەتەوە سەر خۆی باشە زۆر تەبیعی حاڵی تەبیعی ئەبێتەوە ئەوە جارێ باسی ئەو بەقا و فەنایە کوڕێک هاتبوو کوڕە کچێکی زۆر خۆشەویست ئەموو هەرچیم پێ ئەوت ئەی وەڵی ماسە کردومە ئەوەش وتڕۆ تۆ هەر ئاگا لە خۆ نیە چی و کردووە تۆ لە قۆناخی جارێ ئەوەی ئەڵێ خاڵە خاڵە لێ هاتووە هیچ ئاگا لە خۆ نییە تۆ بە دوای مدەتێ اینجا تێگەی هیچیان نەکردووە. هەرچیم پێ ئەوت ئەموو کاکە ئەم ڕێگایانە بەکار بێنە بۆ تۆ وا باشترە نابێ ئاوا خۆ تەسلیم کەی نابێ ئەو بەو شێوازە بی بۆ عاقیبەتت باش نییە. بەخوا مامۆستا هەموویانم کردووە وتم وەڵا ڕۆڵە تۆ وەکو مەجنونت لێ هاتووە جا ئەڵێ مەجنون پێیان وتیان ناوە چیە وتی لەیلا وتیان لە کوێوە هاتی وتی لەیلا وتیان بۆ کوێ ئەڕۆی وتی لەیلا عومرێ چەنە لەیلا حەزێ لە چیە لەیلا نا نەخۆی ناخۆی وتی لەیلا هەرچیان پێ لە غەیری لەیلا شتێکی تری نەئەوت. ئەوە قۆناغێکە ئەچێ بۆ قۆناغی دووەم جا سبحان الله المستغرق فی محبة الله ئەگاتە ڕوتبەی مەلەوانەکە ڕێک بێنە پێش چاوی خۆتان ئەم کات کە ئەنەما ئەم کەسە لە ناو دەریایەکە باشە قاڵ بووەتەوە مەشغوڵە خەریکی چی خەریکی محەبەتی خوایە فهذا ورده بعد المكتوبة حضور القلب مع الله تعالى سبحان الله ئەمە وردەکەی بریتە لە چی؟ بریتیە لە دوای نوێژە فەڕزەکان بەس دڵی و ئاگاداری لە خوا، دڵی و پەیوەستی بە خواوە، وهو یحرکه الی ما یرید من ورده، دڵی ئەیجوڵێنێ، ئەو بیرە ئەیجوڵێنێ بۆ کام لە ویردەکان، ئیتر ئەوە هیچ بەدەست خۆی نیە، باشە مەلە ئەکا مەلە ئەکا مانوو ئەبێ هێواشە بێتەوە یەتەوە قەراغ ئەڕواتەوە بەدەست خۆی نیە ئەوە، المستغرق بمحبة اللە تعالی، وینبغی ان یداوم علی الاوراد، ئەبێ ئەم کەسەش دەوام لەسەر ئەورادی هەبێ، لقول النبی صلی اللە علیه وسلم، پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم فەرموویەتی، احب العمل الی اللە تعالی ادومه وان قل، ئەبێت دەوامی هەبێت، دەوام با کەمیش بێ بەردەوام بێت، وەرە نهێنێکت هەبێت لە بەینی خۆت و خوایە، نهێنی لە بەینی خۆی خوای ئینسان زۆر گەورەیە، بەو خوایە برایانم ئینسان تەنها بەوە ئەمێنێتەوە، وەرە هەموو ڕۆژێک کەس پێت نەزانێ سەد جار استغفر اللە استغفر اللە بەس ئەمە دەوام دەوام نەک وەڵا ڕۆژێکم ڕۆژە تاقەتم ڕۆژە لە بیرم چوو ڕۆژە ئیشم هەبوو وانە هەموو ڕۆژێ گرنگ نییە کاتەکەی بەڵام گرنگە تۆ سەد استغفر اللە کردوێ بە نمونە یان سبحان الله ئەگەر دوای مدەتێ نەیکەی هەست بە فەرقێکی زۆر گەورە لە ژیانی خۆتا ئەکەی چونکە تۆ نهێنیە لە بینی خۆ تۆ خوایە دروست بە کەس پێی نازانێ ماڵ و مناڵ پێی نازانێ کەس کەس بەس خۆت و خوا گیان باشە ئاوا بینە بینە دائنیش استغفر الله یان بیر لە شتێک یان دوعا ئەکەی یان قورئان بخوێنە هەر شتێک سڕێک لە بینی تۆ خوا گیانە ئەو بینە بەڵام ئەدوەم و وئین قەل با کەمیش بێ گرنگ نییە پێنج استغفر الله بکە دە سەڵەوات بە دوای عەسر لە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم بەڵام بەردەوام ڕۆژێ مەیکە و 50 ڕۆژ نەیکەی نا دەوامی هەبێ ئەوە خۆشەویست ترین کردەوە لە لای خوا. ئەها پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرموێ ئەگەر داوان داواتان کرد لە خوا داواکەن بە احب الاعمال کە جێبەجێتان کردو لای خوا وەسیلە ئەو ئەعمالە جوانانەی کە خوا زۆر پێ خۆشە کردوتان ئەوە چین؟ دە سەڵەواتم ماوە کێشەیەکم هەیە خوایە گیان بە حورمەتی ئەو دە سەڵەواتی کە من بۆ تۆی ئەدەم کە کەس کەس پێم نازانێ تۆ نەبی ئەویشم بۆ جێبەجێکە الا اجیب الا جوابی ئەدرێتەوە. قسەی ئافرەتەکەتان بیستووە لە حیات و سەحابەی کان دەهلەوی ئەڵێ ئەو سەحابەی کە زیندوو بوو باس ئەکا ئەڵێ کە ئافرەتێک کوڕەکەی مرد شۆردیان و کفنیان کرد چاوەڕێیان کرد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێت نوێژی لەسەر کرد ئەڵێ دایکیان خەبەردار کرد ئەڵێ ڕای کرد بۆ مزگەوت ئەڵێ کە هات سەری خستە سوجدە ئەڵێ دەستی کرد بە لاڵانەوە پاڕانەوە لە خوا گیان ئەڵێ تەسەورمان کرد وتمان سوجدەی شوکرە بە ئەڵێ بەڵام ئەتالەت دەی دەی درێژی کێشا درێژی کێشا ئەڵێ ئەوەنەی پێ نەچوو کوڕەکە جوڵا ئەڵێ هەڵسایەوە کفنەکەی کرد بە هین پێچای لە خۆی وتی ئەوە من چیمە ئەڵێ وتی ئەی تۆ مردی شۆردمانی ئەوە ئەڵێ خۆی گورج کردەوە ئەڵێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم هات وتی چی بوو وتیان والله یا رسول الله ئەم ژنە هات ئەوە بەو شێوازە هاوار نە کورە وتیان پیرەژن هەڵسە کوڕەکە زینوو بۆوە بەسە ئەڵێ و هەر هەڵنەئەسا ئەڵێ دوایی سەری هەڵبڕی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لێ پرسیار کرد وتی چ دوعایەکت کرد؟ وتی والله یا رسول الله صلی الله علیه وسلم من بە تاقی تەنها هیجرەتم کرد کەسم نەبوو لەگەڵیا بم ئەو سەحرایەم بڕی خەری و بمرم لە تونیا ڕێک کەوتم ئەمەلم نەما چاوەڕێی مردنم ئەکرد ئاوا چاوەکانم تەواو لێک نا کاتێکم زانی شتێکی سارد ئەیا لە سنگم ئەڵێ کە ئەوەم کرد تۆزێکم لێ خواردەوە لێیان سەندم هەستم کرد ئاوێکی فێنکە ئەڵێ جاری دووهەم هەیایەوە لەسەر سنگم جاری سێهەم ئەڵێ هەندێ ئاو کرا بە دەموچاومە ئەڵێ کە چاوەکانم کرایەوە سێرەکەم دەلوێکە لە ئاسمانەوە هاتووەتە خوارەوە پڕ پڕ لە ئاوێکی زۆر بەتام ئەڵێت لە دوای ئەوە هیچ کاتێ تونیم نەبوو. لەو ئاوم خواردووە. ئەڵێ وتم یا ڕەبی پەروەردگارا من هەر ئەو ژنەم کە لێم قەوما ئەوە ئەو ئافرەتەم کە ئاوا لێم قەوما بەو شێوازە تۆ دەلوەکەت پیشاندا من ژنی دەلوەکەم تەحەمولی ئەو ڕێگا ناڕەحەتەم کرد ئەو ماندووبوونەم کرد بەڵام خوایە گیان تۆ خۆت ئەزانی وەڵڵاهی تەحەمولی ئەمەم پێ ناکرێ ئەم کوڕەم لە دەست بدەم خوایە ڕەحمم پێ بکە تووشی ئەم مصیبەتەم مەکە. سبحان اللە ئەڵێ کوڕەکە هەڵسایەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی فکذلک ادعو وەکو ئەو پیرەژنە دوعا بکە بەو ئەعمالە صالحانە بەو نهێنیانەی لە بەینی خۆتان و خوایە. بۆیە زۆر پێویستمان بەوەیە کۆمەڵی ئەعمالمان هەبێ أدومه وإن قل أحب الأعمال إلى الله با زۆر کەمیش بێ گرنگ نییە وإن قل بەڵام دەوامی هەبێ. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ عمله دیمة كان النبي صلى الله عليه وسلم عمله دیمة کردەوەکانی بەردەوام بوون وانەوە بچڕێ بەردەوام بوون. کاتمان ماوە یان نەماوە؟ صلى الله على سيدنا وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم.